کۆڤان سڵاو لە ئێوە، سڵاو لە بینەرانی کوردستان 24. وەک خۆتان دەزانن دوێنێ بەرەم ساڵح گەڕایەوە ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان کە هەندید بوو بۆ پۆستی سەرۆک کۆماری عێراق. ڕاستەوخۆ پاش ڕاگەیاندنی گەڕانەوەی دکتۆر بەرهەم بۆنێو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی بەشێک لە سەرکردەکانی هاوپەیمانی ئەندامانی دەستی دامەزرێنەری هاوپەیمانی کۆبنەوەیەکی ڕۆژنامەوانیان ساز کرد، ئاماژەیان بۆدا کە کاری هاوپەیمانی بەردەوام دەبێت. سەبارەت بە بەڕێوەبردنی هاوپەیمانی، کار و پلانی هاوپەیمانی بۆ ڕۆژانی داهاتوو چەند کۆبنەوەیەکی گرنگ ساز دەکەن. من کەمێک پێش ئێستا گەشتمە بارەگای هاوپەیمانی ئەو سەرکردانی کە دوێنێ لێرە بەشداری کۆنگرە ڕۆژنامەوانیەکەیان کرد، داهاتنە نێو بارەگای هاوپەیمانی. ئەمڕۆش کۆبنەوەی نوێیان هەیە، نوێترین گۆڕانکاریش سەبارەت بەوەی کە هاوپەیمانی قۆناغی داهاتوو چی دەبێت، دەکەم کاریان بەوە دەبێت باز لەوە دەکرێت کە ڕەنگە بایکۆتی هەڵبژاردن بشکێنن، بەشداری پرۆسەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بکەن. شەوی ڕابردوش بەشێک لە کاندیدەکانیان بانگەشیان دەست پێ کردووە. من بۆ قسەوە بازکردنی زیاتر سەبارەت بە دوایین گۆڕانکاریەکان، چونکە ڕووداوەکان خێرات تێدەپەڕن، سات بە سات شتی نوێ دێتە ئاراوە. لەگەڵ یەکێک لە ئەندامانی ئەنجومەنی گشتی و ئەندامی دەستی دامەزراوەی هەڵبژاردنی هاوپەیمانی گفتوگوی زیاتر دەکەم، ئەویش بە ڕێز دانا محەممەدە. کاک دانا سڵاو لێ بێتەوەم، کاتت باش. وەکو ئەندامێکی ئەنجومەنی گشتی، نوێترین بابەت چی هەیە لەسەر هاوپەیمانێتەکەتان کاتێککە دوێنێ لێرە کۆنگرێکی ڕۆژنامەوانیتان کرد؟ بێگومان شتی نوێ هاتووەتە ئاراوە. هیچ شتێکی نوێ هەیە بۆ هاوڵاتیدانتان و بۆ لایەنگرانتان و تەنانەت بۆ هاوڵاتانیش بخەنە ڕوو؟ بەناوی خوای بەخشنده و میهرەبان، زۆر سوپاس بۆ بەڕێستان. ئێمە دیارە دوای ئەو بەیاننامەی کە دوێنێ دەرمان کردووەوە بڕیاری ئەومان داوە کەوا هاوپەیمانی بەردەوام بێت و هاوپەیمانی ئەو هێزەیە کەوا هێزێکی جەماوەری، هێزێکی سیاسیە و لەگەڵ ڕۆژاکە قەوارەیە کە خۆی تۆمار کردووە لە هەرێمی کوردستاندا، بۆیە هاوپەیمانی هەر لەسەر ئەو برنامایە کار دەکات و هەروەها ئیدامە بەخۆی دەدات و لە نزیکترین کادا هاوپەیمانی کۆنگری خۆی دەبەسێت بۆ دیاریکردنی سەرۆک و بۆ دیاریکردنی دەستەی بەڕێوەبردنی هاوپەیمانی. ئەو کۆنگریەکەی دەبەسرێت، ئالیەتی بەڕێوەچوونی کۆنگرەکە چۆنە؟ ئایاکی باز لەوە دەکرێت کە ئێستا کێوکەکاندی دەبووی ببێتە کەسی یەکەمی هاوپەیمانی؟ دیاری هێشتا لە ڕاوێژداین، چونکە ئێمە تەنها لە یەک ڕۆژەکەەوە سەرۆکی هاوپەیمانی دەستی لە کار کێشاوەتەوە. دوای ڕاوێژە قسەکردن و گفتوگۆ ئەو کەسانە ئاهات کە هەموو کەسێ ئازادە بۆ سەرۆکی هاوپەیمانی خۆی کاندی دەکات، بۆیە وا لە ئامادەکاری دەن بۆ ئەو بابەتە. جگە لە کەسی یەکەمی هاوپەیمانی کە گەڕاوەتە ناو ڕێزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان، چەند کەسی دیکە لە دامەزراوەکانی هاوپەیمانی لە ئەندامانی دەستەی بەڕێوەبردن ئەنجومەنی گشتی گەڕاونەتەوە ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان؟ تا ئێستا بە فەرمی هیچ کەسی ڕای نەگەیاندوو کە گەڕابێتەوە، بەڵکو لە بەیاننامەکەش دیارە هەندێک لە هاوڵاتیدان ئەوانەی کە لەگەڵ دکتۆردان دەگەڕێنەوە، ئەو خەڵکانی کە لە خۆی نزیک بوون و کوی یەکێتی نیشتیمانی کوردستان، بەڵام بۆشمان لەبیر نەچێت کەوا هاوپەیمانی لە سەدا بەو ڕێژەی کە لە سەدا 75 لەو خەڵکانە بێلایەن و ئیسلامیەکان و لایەنەکانی تر پێگاتۆ بۆیە ئێشتا وەکو نازانین و خەڵکانە چێن، بەڵام هاوپەیمانی قاوارێکی بەردەوامە و کەسێکی شتا ئێستا بە ڕسمی ڕای نەگەیاندوو دەستگاکێشانی خۆی تەسلیم بکات. ئێستاوی کە پرسیاری هاوڵاتیانە، ڕەنگە پرسیاری بەشێکی زۆر لە خۆشتان بێت و هاوڵاتیدانیشتان بێت. هاوپەیمانی لە پەرلەمانی عێراق دوو کورسی بەدەزێناوە، چارەنووسی ئەم کورسیانە بەکوێ دەگات؟ ئایا وەکو کورسی هاوپەیمانی دەمێننەوە یاخود دەبنە کورسی یەکێتی نیشتیمانی کوردستان و ئێوەکو ئەندامانی دەستەی هەڵبژاردن ئەم بابەتە چۆن یەکلایی دەبێتەوە؟ یاساییەکەی چۆنە؟ ئەم بابەتە تاوەکو ئێستا و قەوارەی هاوپەیمانیە و ئەوانن لەسەر لیستی هاوپەیمانی خۆیان کاندید کردووە و ئەوانیش وەکو هەموو هاوڵاتێکی تر ئازادن چ لایەنێک هەڵبژێرن، بۆیە ئەوەش لە کۆنگریا و لە دوایی بڕیاری تەواوەتی لەسەر دەدرێت، بەڵام هەتاوەکو ئێستا و قەوارەی هاوپەیمانیە. کاک دانا، هاوڵاتیان دەنگیان بە هاوپەیمانیە و ئەو دوو ئەندام پەرلەمانە بوون بە پەرلەمانتاری عێراق لەسەر فراکسیۆنی هاوپەیمانی، ئایا دروستە ئەو دوو ئەندام پەرلەمانە بچنە ناو ڕێزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و ئەو دوو کورسی لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان محسوب بێ؟ ئەو دوو کورسی لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان محسوب نیە، بەڵکو دوو کورسی یعنی هاوپەیمانیەوە و فراکسیۆنی هاوپەیمانیە لەوەیە، بۆیە ئێمە هەتاوەکو ئێستا بە ڕسمی ڕایگەیەنی کەوا فراکسیۆنە فراکسیۆنی هاوپەیمانیە و لەگەڵ ڕۆژدا ئێمە ئەوشتان لەبیر نەچێت کەوا ڕێککەوتنێکوان هەیە لەگەڵ سێلانەکەی تری ئۆپۆزیسیۆنە و هەروەها بەیەکەوە هەمانگی کارەکەین لە بەغدادا، بۆیە ئەوە قەوارەی ئەو وەکو قەواری هاوپەیمانی ئەوە بە فراکسیۆنی خۆی ئەزانێت. دەڵێ قسە قسە دەهێنێت. باسی ڕێککەوتنی سێلایانەکەت کرد، گەڕانەوەی بەرەم ساڵە بۆ ناو یەکێتی کاریگەری لەسەر ڕێککەوتنەکەی ئەم سێلایانە نابێت لەگەڵ هاوپەیمانیدا لە کاتێکدا لەسەر ڕێککەوتنەکە خۆی جۆرێک لە جۆرەکان هەڵوەشاوەت؟ وەکو مەسلەی کاریگەری لەسەر ڕێککەوتنە کاریگەری نییە، چونکە هاوپەیمانی ماوە و ئەوان ڕێککەوتنیان لەگەڵ کاک بەرهەمان نەکردووە، بەڵکو هاوپەیمانی لەگەڵ ڕێککەوتن و هاوپەیمانیان لەگەڵ هاوپەیمانیدا کردووە و هاوپەیمانیش بەردەوامە.
سبارت بشکندنی بایکوتی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان جناب دوکو ئەندامی دەسی دامەزراوی هەڵبژاردن بێگومان زانیاری وردلە چشتێکی نوێ هەیە ئایا ئێوە بەنیازن سەرجەم کاندیدانتان بەشداری پرۆسەی هەڵبژاردن بکەن یاخود بازەوە دەکرێت بەشێک لە کاندیدانتان ڕەنگە بایکۆت بشکێنن ئەو بابەتە چۆنە وەکو مەسەلەی کاندیدەکان دوای ئەوەی ئێمە بەڕەسمی بەشداری هەڵبژاردنمان بایکۆت کرد و لەگەڵ ئەوشدا لە بەیاننامەکەی دوێنشدا ئاماژە بەوە درابوو کەوا ئێمە بەردەوامە بین وەکو بەردەوامەبین بەردەوام بن لە بایکۆتیش و ئەو کاندیدانی کەوا ئەیانەوێت سەربەخۆ خۆیان بەشداری پرۆسەی هەڵبژاردن بکەن ئێمە لە بڕیارێکدا ئاگاداریشمان کردوم بەڕای گشتیش ڕایگەینی کە ئەوانە بەدەرن لە هاوپەیمانی و هەر کەسێک و هەر دەرنجامێک ڕوویان تێبکات ئەوە بە هیچ جۆرە ناکەون لەناو قاوەری هاوپەیمانی و خۆیان بە برسایەتی هەڵگرن کەواتێ وەکو هاوپەیمانی ئەگەر ئەوان بایکۆت بشکێنن پشتگیریان ناکەن یاخود پشتیوانیان ناکەن ئێمە پشتیوانیان ناکەین و پشتگیری کەسیش ناکەین لەو کاندیدانە کەوا بیەوێت ڕێنمایەکانی هاوپەیمانی بشکێنێت دەستەکانت خۆش بێ کاکدانە زۆر سپاس وەڵێ کۆڤان وتەی دانا محەممەد ئەندامی ئەنجومەنی گشتی هاوپەیمانی و ئەندامی دامەزراوی هەڵبژاردنی هاوپەیمانی بوو کە بە وردی باسی لەوە کرد ئەو کاندیدانی هاوپەیمانی کەوا بڕیارە بایکۆت بشکێنن چکە باس لەوە دەکرێت ڕەنگە سەرلێواری ئەمڕۆ کۆنگرەیەکی ڕۆژنامەوانی لێرە ساز بکرێت سەبارەت بەشکاندنی بایکۆتی بەشێک لە کاندیدانی هاوپەیمانی بۆ پەرلەمانی کوردستان ئەو باسی لەوە کرد کە ئەوان وەکو هاوپەیمانی پشتیوانیان لێ ناکەن و ئەوانی کە وا بڕیارەکە بایکۆت بشکێنن بە شێوەیەکی سەربەخۆ بڕیارەکەیاندا و هیچ پەیوەندیەکیان بە هاوپەیمانیەوە نیە چونکە ئەو هێزە تا ئێستا بڕیاری بایکۆتی هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستانی تاوە دەستخۆش سپاس بۆ هاوکارم هاوژین جەمال کە لە سلێمانیەوە لەگەڵم بووی